کاکە چم لێوەتان کردی کرد ناڵ براو والله کەدی ئێکسا خۆشە بەخوا ئێوەڵا خۆشە دایم بەملیوێ دایم بەملی ژیانی من دەرێت نوشتیان لێ کردی یەکەی دایم کچکەیتی عزم کچکەیتەوە عزم گەورەکەی چت پێیە ئەم عزمەگە وەڵام کچکە زۆر پێوە گەورە دەدەمێت دوای جانە ئالا ئالا خۆشترین تا کوڕی سەروی بوونی گەل سلام لۆخ شێخێمە کاکە بەخێر بێن برای گەورەی چاوت ماچەکەم سامانی ئەوە خوی باش بە دەرکەتنەوەەوە کۆدی لەولانینە والله هاتی لە ناو کۆبوونەوەمە بوو تەواو بووین و سوتفە یەکترمان دیتۆ دەگەڕێینەوە خۆمان دێینەوە دێینەوە ئێمە دێینەوە گۆڕە وڵاتێکی وەرە وڵاتێکی وێنان وڵا برام وڵاتمان شازە ئاوەدانە باشین شاڵ پارێزراوە چاویەکە بەیەکیان ماز دەکەینەوە باسی ئەمن و تو ئاسایش کرد و ڕێزەحترامێ لە بۆ هەموو دام و دەزیەکانی ئەمنی و ناوخۆی و کوردستانیش قوربان تا بم وارە بینە بینە بینێرە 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 وای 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 تەعیە و تەعیە والله بەخۆم داوام کردە فریز فریز بەخۆی خۆشە بۆچیە چ گورە هێوانێ دانێەوە دانێەوە کاکە بمدۆ جومەدا جومەدە دانێەوە شەبیە شەپا دانێەوە بەڵا خۆشەکانم میران الله خۆشترین شەربەت شاکە مەکە لە جێ خۆدانێەوە پێم ناخورێگەنا گیان جان زۆر بەتامی فریزیە بلوبێریە کورام